مامۆستا مەڵاتەها ئەم زۆر باسوومە بیردێ جۆتم لۆ کردیا لۆ ئەوەی شیناگیان بچینی خەتم لۆ هەردایەوە دارم لۆ بردیا سکاتی گەرمیم لۆ بردیا لە تازیەکان چوومە نان و سنیە نانێویم لۆم بردیا بەو بە منی دەگوت مام ساڵە مامۆستا مەڵاتەها بەڕاستی کابراایکی زۆر سەخی تەبیعات بوو مامۆستا مەلاتەها زۆر سوحبەتچی و ڕووخۆش بوو مەسەلەی زۆر دەزانین ئەم زۆر لە مەدرسێوی لەگەرەوانە دانیشتی مەسوحبەتی لەگەر کەسانی ئاوکوفی خۆ زۆر دەکرد لە ساڵی 1975 پاش نسکۆی شۆڕشی ئەیلول حکومەت هەرستا موسەی ماگانەی لۆ مەلایەکان بڕیەوە پێش ئەو کاتە مامۆستا مەلاتەها سکات و سەرفترە و ئەو شتانەی وەردەگرت گوتی ئێجا ئەمن لێرە بەولاوە معاشم ئۆلۆ بڕایتەوە بە شێمەکە چیدی سکات و سەرفترەی مەدەنە من بدەنە ئەو کەسی ئێستا پێی دەچی ئەم چیدی وەرناگرم ئەو کابراایەک بوو زۆر بە قنەعات بوو ئەگەنانی ئەو ڕۆنیڕانی هەبا لۆ هێوار لێگۆ خوا کەریمە لە ساڵی 1963 فەرزەی عەزی کردیە لەگەر عازم شیراغی لەگە عازی عوسمانی مەلازادەی و هەروەها تەبیعاتیشی زۆر خۆش بوو ئەمە لێرەدا هەموو دەمەچی حتا ئەوە بوو هەموو دەمەچی خاوەن فەقێ و حوجرە بوو ئەم بەخۆم لە مەلا عەبدولباسیری ئەو کاتە بەینم زۆر خۆش بوو لەگە فەقێیەکان زۆر دەچوومە کنیاندا دەنیشتین شەوان هەتا گۆڤاری کاروان بەیان دەگەرێکن دەخوێندەوە ڕەنجین ئەو گۆڤارانە دەردەچوون دەنخوێندنەوە دەگە مامۆستا مەلا عەبدولباسیری باسی شتێوهانە دەکرد مستەعید بوو ئەوە مامۆستا مەلاتەها دەیگوت دەرسێوی بچ دەگوت دەرسی مامۆستا مەلاتەهای ئەوەندە بەبەرەکەتە پێت دەرێ هەتا مرنی ئەتوو لەبیر ناکەی و هیچ مەلاکانی زۆربە هەرە زۆریان نیانەتوانی ئەو دەسێ بدەن و دەیانگوت بڕون هەڕ نەکرد مامۆستا مەلاتەهای لە کۆڕێ ئەجا ئەو مەلایانەی کە لە بەردەستی مامۆستا مەلاتەهای دەرچوونە هەندێک لەو مەلایانە ئەمن ناومنووسینە لێرە کۆم کردینەوە بە هیمەتی زۆر لەو برادەرانە مەلا مەحمەدی هەرشەمێ مەلا ئیبراهیمی دینارتێ مەلا شێخۆ ئیسلامی شۆشەی مەلا ئەحمەدی ئاکرێ مەلا خدری مەکردان کە مامۆستایم بووە مەلا خدرا مەلا مەجیدی بەرعوشتری مەلا محەممەدی گەزنەی مەلا ئەنوەر گردەچاری مەلا سەید مەحیەدین زەنگەنانی مەلا سەید عەبدوڵڵا قەرادگەی مەلا جەباری زەرگەزەویێ مەلا بیلالی گردی ماوەن ئەوانم هەردوو گیر بوون مەلا مەجیدی کەلەچێ مەلا سابیری گەرۆتەی مەلا عوسمانی شەقراوەی کە ئێستامە مەلا عوسمانی تووتمەی کە مەلای زیرەک بوو مەلا عەزیزی شەقراوەی ئەوانە هەردووکمانە مەلا ڕەشیدی هەرچی مەلا عەبدوڵڵا پەرپیتانێ مەلا مستەفای مەلاتەهای مەلا هادی قەرەچووغی مەلا عەبدولباسیدی خەتەیی کە باسیم کرد مەلا مەحموودی کەرکوچی مەلا عوسمانی مەکردان مەلا جەمالی هەرتەلێ مەلا عەبدوڵڵا مەلا عومەر مەلا سولەیمانی عاجی عەمەد کۆڕی بابی مەلا حوسێنی مەلا شەهید مەلا ئیبراهیم ستوونی مەلا شەهید مستەفا ئیبراهیم ستوونی ئەوە هەرچی ستوونەیە ئەو مەلایانە منچینە زۆربە هەرە زۆری مەلاکانی دیش ئەمن زانیاریەکانم بەدەست نەگەیشتینە ئەوانە هەموو لە بەردەستی مامۆستا مەلاتەهای مەلای زۆر ساک و تێر عیلمیان لێ دروست بووە و ئەو پەڕی سوودیشیان هەبووە لۆ ئاینی پیرۆزی ئیسلام